ڕاست ڕاست زیاتر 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 زیاتر. کچێکی تاقانە لەگەڵ ژمارەیەک لە ئەو کەسانەی وەرزشی پارگلایدەر لە سەر شاخی گۆیژەوە بە ئەنجامیەگەیەن بەرەو شاری سلێمانی، لە ئێستادا کچێکیان لەگەڵدایە کە ئەمە تاکە کچە ئێستا لە شاری سلێمانیدا پارگلایدەر دەفڕێنێت بەسەر شارەکەدا. نەچمە لای سۆز حەسەن کە یاریزانی ئەو بوارەیە گەر فەرموویتە ئێرە سڵاوت لێبێ. چۆن ببوو هاتیتە ناو مۆرشەوە ئەو ئارەزوو و خولیایە چی بوو کە بۆ دروست بوو؟ سڵاو بۆ ئێوە من لە ڕێگەی فێرگەیەکی ئەکادیمیەوە کە بە شێوەیەکی پراکتیکی و تیۆری ئەم وەرزشە فێر بووم لە بەسەرپەرشتی مامۆستا سیامەند و حەزێکی تایبەتم هەیە بۆ وەرزش بە تایبەتی کە ئەم وەرزشەشم بینی سەرکێشیە حەزم کرد بوێری ئەوە بنوێنم کە ئافرەتانیش ئەتوانن ئەم وەرزشە بکەن. ترسناک نیە چیتە ئەو ئاسمانە و ئەفڕی بەسەر سلێمانی و بەسەر شەقامی بازنەی مەلیک مەحمودا؟ نا ئەگەر بە شێوەیەکی ئەکادیمی و لە ژێر یاساکانە تۆ ئەم فڕینە ئەنجام بەیت هیچ ترسناکێکی نیە. ئەمە تا چەندێک ئاستەنگ بۆ دروست ئەکا؟ بۆ نمونە جیاوازی چیە لە نێوان ئافرەتان و پیاواندا؟ قورسترە یاخود ئاساییە؟ نا هیچ جیاوازیەکی نیە بە ئەگەر ڕاهێنانێکی باش بکەیت ئەتوانی بگەیتەوەی ئاست وەکو لە چاو لە چاوەی کە کوڕەکان چی ئەکەن بەو جۆرە تۆش ئەتوانی بە هەمان شێوە وەرشەکە ئەنجام بیت. نیازی چیت لە داهاتووە چ پڕۆژەیەکە بەدەستەوە لەم بوارەیە؟ پرۆژەمان ئەوەیە کە زیاتر ئافرەتان بێنینە ناو وەرشەکەوە لەبەرئەوەی هیچ جیاوازیەکی نییە لە ئێستایا ژمارەیەکی زۆر لە کوڕان ئەم وەرشە ئەکەن ئەمانەوێت تیمێک دروست کەین بۆ ئافرەتان لە شاری سلێمانی بە تایبەتی. لە ئێستادا تاکە کچی کە فڕین ئەکەیت؟ لە ئێستایا من کە فڕین ئەکەم بەڵام کۆمەڵێک ئافرەتی تریش لە ڕێگەن کە بێنە ناو وەرشەکە و فڕین ئەنجام بەن. واتە ئەوان لە ڕاهێنانن؟ بەڵێ. ئەو هەستە هەستی چی پێ بەخشێ کاتێک کە فڕی بەسەر سلێمانیە و دیمەنە بینی جیاواز لەوەی کە لەسەر شاخی گۆیژە بوەستی؟ هەستێکی زۆر تایبەتە لە بەرزایەکی زۆر تۆ سەیری سلێمانێکیت بە تایبەتی لە ئێوارانە خۆر ئاوابوونی سلێمانی چێژێکی تایبەتی هەیە. یەکجار سەرکەوتووە نەوتم دامبەزێنن چێژم لێ نەبینی. نا ئەبێ هیچ ترسێکت نەبێ لەبەرئەوەی تۆ کاتێک کە لەگەڵ پاس پایلۆتێک شای بە تایبەتی متمانەی تەواوەتی بۆ پایلۆتە بکەی کە 100% هەموو ڕێساکانی جێبەجێ کردووە و ئەو شەهادەی ئەوەی هەیە کە تۆ هیچ ترسێکت نەبێ و تەواو تەواو سەلامەتە لە هەموو وەرشەکانی فڕینە سەلامەترین جۆری پەڕگلایدەرە. تۆ لە ئێستادا هیچ بڕوانامەیەکت بەدەست هێناوە؟ لە ئێستادا نەخێر، بەڵام وا لە هەوڵی ئەوەیام کە فڕینەکانم ژمارەی فڕینەکانم زیاد بکەم و بگەمەوەی کە شەهادەی SIV بەدەست بێنم. هیچ هاوڵاتیان لەگەڵتا سەرەکەون؟ لە ئێستایا نا. تەنها خۆم ئەتوانم فڕین بکەم، لەبەرئەوەی تۆ بێ ژمارەیەکی زۆر لە فڕینت هەبێ دواتر ئەتوانی شەهادە بەدەست بهێنی و دواتر شەهادەی پرۆتەندەم هەیە دواتر ئەتوانیت کە پاسنجەرت هەبێ و هاوڵاتیان لەگەڵ خۆتا بفڕێنیت.